هەفتەی پێشوو کوڕەکەی خۆم هاتبوون بۆ ئێرە لەگەڵ کۆمەڵێ لە هاوڕێکانی کە دوایی بە تەواوەتی نزیک بووینەوە و ڕسمەکەیمان بینی و دیمەنە جوانەکانی ئەم گۆمی فێڵا و ناوچەکە و ئەوانەمان بینی بۆ مای سەرنجمان و ئێمەش بڕیارماندا گەشتێکی بە کۆمەڵ کۆمەڵی هاوڕێ و خزم و خۆشەویستی یەکتر هاتین بۆ ئێرە بۆ ئەم سەیرانە گەشتە یان تقریبا ئەمە بڵێن سەیرانە گەشتێکە زیاتر چکە هەم گەشتە و هەم گەشتی شاخەوانیشی تیاکەین و هەمیش هاتوین لێرە شەویش ماوینێتەوە زۆر چێژبەخشە بە تایبەتی مانەوەی لە شەودا بە تایبەتی دوسێ ڕۆژ لەمە و پێش و تەنانەت ئیمڕۆژ کە کەش و هەوا زۆر گەرم بوو بەڵام ئێستا وەکو ئێستا لێرەین بەم شەوە زۆر سەرمایە ینی بەڕاستی ساردی کردووە جەوەکەی زۆر ساردە و اینجا ناوچەکە زۆر دڵگیرە خوڕەخوڕی ئاوەکە و بەڕاستی قیڕەی بۆق و ئەوانە زۆر سەرنجی ڕاشاون ئەم ئەمڕۆ بە تایبەتی ئەمڕۆ من وەکو لە خەڵکی ئەم دەڤەرەش و خەڵکی ناوچەی چۆمانیشم بیستووە هەتا ئێستا ئەم شوێنە ئەوەندەی خەڵک بەخۆی نەبینەوە شەوا بمێنێتەوانەی خەڵکێکی زۆر یعنی ئەوەی تێبینیە کە من لە ئێوارەوە سەیرم کردووە زیاتر لە سە خێمە هەڵدراوە لێرە یعنی کە ناوچەکە یعنی بە چڕوپڕی تەنانەت خەریکە جێگامان بێتەوانێ ئەوەندە قەرەباڵغە ئەویش یەکێکە لە تەوان لە هۆکارەکان دیمەنە جوانەکانێتی کە سەرنجی گەشتیارانی ڕاکێشاوە. لەسەر تۆ زۆریان لێداوم وامزانی خەڵات کراوم لەسەر تۆ زۆریان لێداوم وامزانی خەڵات کراوم کرا زەردێ کرا زەردێ کرا زەردێ ئێمە لە دەڤەری ماوەتەوە هاتووین دەمێکە بە بۆنەی ڕەمەزانەوە گەشتمان نەکردووە ئیتر هەر وەک گەشتیش و وەک شاخەوانیش کە بۆ یەکترمان دانەبڕێن لە یەکتر و یەکترمان بیر نەچێتەوە ئەم گەشتەمان ڕێکخستە و هاتوین بۆ ئەم سروشتە جوانەی کوردستان شوێنێکی زۆر زۆر خۆش و زۆر زۆر سەرنجدا ڕاکێشە بەڵام بەداخەوە زۆر زۆر بەداخەوە هەرچی دێ پاشماوەکەی بەجێڵێ سروشتەکە ناشرینەکە سروشتەکە ئەشێوێنێ بە هەمومانە بێ ئیش لەسەر ئەوە بکەین یەکەم شت ژینگە بپارێزین یعنی ئیش لەسەر ئەوە بکەین ژینگەکە بپارێزین خەریکە وردە وردە ژینگەمان لە ناوە چێ بەڕاستی ئەم سروشتە جوانە گوناحە من کە ڕۆیشتم دەبەیەکی ئاو بەجێ بێڵم من کە ڕۆیشتم قاپێکی پلاستیک بەجێ بێڵم تا ئەم کۆبوونەوەی ئەم شەو هەموو نەوعێکی تایە لە هەموو دەڤەرێکەوە هاتووە ئێمە خۆمان لە ماوەتەوە هاتوین لە سلێمانیەوە هاتووە لە سۆرانەوە هاتووە لە هەولێرەوە هاتووە لە کەلارەوە هاتووە یعنی ئی هەموو شوێنێکی لێیە ڕوحێکی ڕاضیە ڕوحێکی پێکەوە ژیانە چۆنەڵێ ئەها لەم سروشتەیە کۆبووینەوانێ بە هیچ مەبەستێک کۆبوون نەبووینەوانێ هەموو هەر کەسە بەو مەبەستە کۆبووینەوانێ کە ئێمە لەگەڵ سروش ئاژبینەوە خەڵکی ئێمە لە سروش تۆراوە. ئەم گۆمە جوانە کە بە ناوی گۆمی فێڵاوەیە ئێمە ساڵانە ساڵی جارێک بۆ ئەم گۆمە دێین لەگەڵ هاوڕێیانمان هەڵبەتە لێرە زۆرینەی خەڵکی شارەکان لێرەن وەکو خەڵکی هەولێر و کۆیە و زاخۆ و دهۆک و هەمومان لێرین لەبەر جەنجاڵی شار و ئەو ئیزدیحامی شار بەڕاستی ئێرە سروشتێکی زۆر زۆر جوانی هەیە هەڵبەتە گۆمی فێڵاو چەند شوێنێکی جوانتر هەیە لەم لەم دەڤەرەیە هیوادارم حکومەت ئاوڕێکی گەشتیاری لەم شوێنانە باتەوە ڕێگەوبانی بۆ تەرخان بکات چونکە ئێرە بەڕاستی سەرمایەکی زۆرە بۆ هەم بۆ وڵاتەکە و هەم بۆ حکومەتەکەش چونکە ئێمە ئەبێ نابێ بیر لە کۆمەڵێک شتی تر بکەینەوە.